لیژنەی پرۆژە و پلان لە ئەنجومەنی پارێزگای سلێمانی کە یەکێکیان سەرۆکەکەی لە پشکی کۆمەڵی دادگەری بوو، ئەوەی دیکەشیان ئەندامی کۆمەڵی دادگەری تیا بوو، ماوەی 3 ساڵە لە کار و چالاکیەکانیدا یەکەمی لیژنەکانی تری ناو ئەنجومەنی پارێزگای سلێمانین. ڕێکخراوی کوردستان بۆ هەمووان کە هەڵسەنگاندنەکەی کردووە دەڵێت لیژنە هەمیشەیەکان گرنگی زۆریان هەبووە و بۆ ئەم ساڵیش لیژنەی پرۆژە و پلان و شارەوانی لە پلەی یەکەم و دووەمدان. خۆشحاڵی وە لیژنە هەمیشەیەکانی ئەنجومەنی پارێزگای سلێمانی بە شایەتی خۆیان هەمیشەم ڕاپۆرتانەی ئێمە هاندەرێکی باش بوون بۆیەکەوە زۆرترین چالاکی ئەنجام دەن بۆ کێبتکەیەکی دروست وە شەریفانە لە نێوان لیژنەکانە بکرێت، چالاکیان ئەنجام داوە و ئەم ساڵیش لیژنەی شارەوانی زۆرترین چالاکی ئەنجام داوە و بە دوای ئەوە لیژنەی پلان و پرۆژەکان و باماشەوە لیژنەکانی تر بەبێ ڕیزبەندیەکانیان. ئەندامانی ئەنجومەنی پارێزگای سلێمانی لە فراکسیۆنی کۆمەڵ دەڵێن بەو پەڕی توانای خۆیان کاریان کرد ئەرکەکانی هاوڵاتیان و بەدەداچوونەکانیان لە ماوەی تەمەنی ئەنجومەنی پارێزگای سلێمانی بەباشی ڕاپەڕاند. خۆشحاڵیەوە خۆشبەختانە ئەم ساڵیش کاک ڕەمەزان دووهەم بووە، بەڵام ئەو لە مانگی 5 هیچ چالاکێکی نەکرد و بە حکومی دەستمان لە کار کێشاوەتەوە لەو کاتەوە. ئەگین ئەگە لەو مانگەوە لە مانگی 5 ئیشی بکردا ئێستا پلەی یەکەمی بەدەستێنا، بەڵام الحەمدولله هەر پلەیەکی باشە دووەمیش. من لێرەوە سوپاسی ئەو ڕێکخراوە ئەەکەم بەڕاستی کەم و چالاکیەکانمان کۆوە کاتەوە. ئێمە لە ڕابردووە بەڕاستی هەموو ساڵەکان کە هاتوین بە یەکەمی هاتوین وەکو کۆمەڵی دادگەری کە لیژنەیەکمان هەبوو پلان و پرۆژەکان بووە. بەڕاستی من لێرەوە زۆر سوپاسی خۆی گەورە و سوپاسی هەموو ئەو خوشک و برایانەکەم کە لە کاتی خۆیان و لە ساتی خۆیان دەنگی یان ناوە بە من و کاک ڕەمەزان. بەڕاستی ئێمەش جێگەی خۆشبەختی و جێگەی متمانەی ئەوان بووین. بەڕاستی لەم چەند ساڵی ڕابردووە لەم 9 ساڵە ئێمە ئیشی خۆمان کردووە زۆر بە ئەمەکانە. ئێمە لە ئەنجومەنی کۆمەڵ پێش بڕیاری هەڵوەشانەوەی ئەنجومەنی پارێزگاکان کشایەوە و لەگەڵ ئەوەدا بوو هەڵبژاردننی ئەنجومەنەکان لەوە زیاتر دوانەکەوێت و شەرعێت بۆ ئەم دامەزراوەیە بگەڕێتەوە. بوونی ئەنجومەنیش بە گرنگ دەزانن بە تایبەتوە خۆیان لە ماوەی ڕابردوو ڕۆڵیان هەبووە لە بەگژاچوونەوەی گەندەڵی و ڕێگری لە کاری نایاسایی. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.